بیدعە و کۆمەڵگە. بیدعە دەستەواژەیەکی عەرەبیە چەند ساڵێکە لەگەڵ هۆشیاری ئاینیدا هاتووەتە ناو فەرهەنگی قسەکردنی ئێمەوە. هەڵبەت سەرچاوەی بەکارهێنانی دەستەواژەی بیدعە تا هەنووکە لە ڕوانگەی ئاینەکەدا ماوە. هەروەها ئەم دەستەواژەیە هێندە هەڵگری مانە و دەلالەتی نەرێنیە، هێندە نەیتوانیوە ساغ بێتەوە بۆ بوارەکانی دیکە کە ڕەنگدانەوەی ئەرێنی دروست بکات. ئەوە لە کاتێکدایە ئەگەر بێت و دەستەواژەی بیدعە کەین بە کوردی ئەوە بە دوومانە ئامادە ئەبێت. یەکەمیان داهێنراو، واتە شتێک کە نەبووە و داهێنراوە یان ئیبداع کراوە. ئەوەی تریشیان بە مانای دروست کراوە، واتە شتێک دروستەکرێت کە پێشتر نەبووە. کەواتە خودی دەستەواژەکە بە هەردوو ماناکەی بۆ خۆی هەڵگری بابەتێکی خراپ نییە، بەڵکو ئەوەی ئەدرێتە پاڵی ڕەنگە خراپ بێت. بیدعە هەر شتێکە لە ئیسلامە داهێنرابێ کە ئەسڵێکی لە ئیسلامە نەبێ. دواتر عولەما هاتوون لەسەر ئەو فەرمودەی پێغەمبەر صلی الله علیه و سلم کە ئەفەرمێ من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. ئەلەن کاتێک ئێمە سەیری کردەوەی سەحابە ئەکەین، جیلی یەکەم و جیلی تابعین ئەکەین، سیرەکەین ئەتوانین ئەم پێناسەی ئەم فەرمودەی پێغەمبەر کە بێتە ئەساس بۆ بیدعە. بیدعەت لە دوو مەجاڵە ئەبێ. ئەو شتە کە داهێنراوە مەبەست پێی خۆنزیکردنەوە لە خوا بێ، داهێنانی شتێک کە مەبەستی ئەو کەسە ئەیکا ئەوە بێخۆی لە خوا نزیک کاتوو ئەجر و پاداشی پێی دەستکەوێ. لەمەوە عولەما ئەفەرمون بیدعەت کەواتە بەو شتە ئەوترێ کە مەجالەکەی عەقیدە یا عیبادەت بێ. بەڵام ئەگەر مەجالەکەی کاروبارێکی ژیان و دنیا و ئاسایی بوو ئەوە بیدعەتی پێ ناوتێ. بۆ نمونە ئێستا تۆ سیارە بەکارێنی کاتی خۆی وڵاغ بەکار هاتوو، ئێستا تۆ بە ئەم قاپ و قاچاقی خواردنە بەکارێنی کاتی خۆی بەکار نهاتوو، ئێستا ئەم کورسی و قەنەفان ئێمە لەسەری دانیشتن کاتی خۆی نەبوو. ئەمە شتێکی دنیاییە، کاروبارێکی دنیای بە پێی زەمن و زروف و کاتەکە ئەگۆڕێ ئەوە پێی ناوتێ بیدعەت. ومن بەس پێی عیبادەت و خۆ لە خوا نزیککردنەوە و ئەجر و پاداش دەستکردنەوە بە شێوەی ژیانە. بەڵام کابرا بێ نوێژێکی تازە دابێنێ، زیکرێک دابێنێ، جۆرە شتێک لە مەجای عەقیدا زیاد بکە یا کەم بکە، تێگەی ئەمە بیدعەتە. جا بیدعەتیش دوو جۆرە یا بڵێم سێ جۆرە. بیدعەتی ئیضافیمان هەیە، تۆ شتێک زیاد دەکەی لەوەی کە هەیە. مەسەلا وەکوتم نوێژێک تر زیاد دەکەی، نوێژێک ڕکاتێکی بۆ زیاد دەکەی، زیکرێک شتێکی کەی ئەخەیتە سەر، مەجالێکی عەقیدە شتێک ئەڵێ کە نەوتراوە پێشتر و کەس پشتیوانە بۆ لە ئیسلامە. بیدعەتێکی تر هەیە بیدعەی تەرکیە، شتێک هەیە سونەتە خەڵک بە هەمیشەی تەرکیان کردو. مەسەلا لەوە عولەما بەڵگە بە سونەتی پێش نوێژی مەغریب دێنەوە. ئەوە سونەتێکە لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه و سلم هەیە کە سونەتە و دوو سێ جار کە پرسیارێکن بۆ جاری سێم ئەفەرمێ هەر کەسێ ویستی بیکە، سەحابە کردویانە. دەی ئەمە ئێستا لە زۆر شوێنە بە هەمیشەی تەرکەکرێ، ئەمە بیدعەی تەرکیە. بیدعەتیش هەیە لە کەیفیەتە، لە چۆنیەتیە. مەسەلا شتێک بە مطلقی هەیە، بەڵام تۆی چوارچێوە و شێوەیەکی تایبەتی بۆ دیارەکەی، ئەوە بیدعەتە لە کەیفیەتە. بۆ نمونە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ هەر کەسێ بڵێ لا إله إلا الله ئەو ئەفضل ذیکر، هەر کەسێ بڵێ سبحان الله والحمد لله ولا إله إلا ئەوە زیکرێکی زۆر گەورەی کردووە. تۆ بڵێ ڕۆژێ ئەوەنە ئەم زیکرە بڵێ، بەیانیان ئەوە نەبڵێ، ئێواران ئەوە نەبڵێ بەبێ حەدیثێکی لەسەر بێ. ئەمە بیدعەتە لە کەیفیەتە، یعنی شتێ بە مطلقی بە ڕەهایی هاتۆ تۆ چوارچێوەی بۆ دیارەکەی. ئەگەر بڵێ هەر کەسێ هەر چۆنێک کابێ، بەڵام تۆ بڵێ وەڵا ئەبێ 10 جار بڵێ، ئەبێ 100 جار بڵێ، ئەبێ ئەوەنە جار بڵێ کە بەڵگەی لەسەر نەبێ، بە مطلقی هاتبێ، ئەوەش بیدعەتە لە کەیفیەتە، لە چۆنیەتیە، چۆنیەتێکی بۆ دیارەکەی کە خۆی بۆی دیاری نەکراوە. بیدعە کەلیمەیەکە لەو کەلیمانە یا مصطلحێکە لە مصطلحاتەکان کە لە ناو بازنەی ئیسلامە هەیە. بەداخەوە ئەمڕۆ بیدعە بووەتە بەڵایەک، بووەتە فیتنەیەک لە ناو کۆمەڵگای مسلمانانە. بیدعە طبعاً ئەبێ خوێندنەوەی بۆ بکرێ. بیدعە ئەوە نییە کە هەر کەسە و هەڵسا بیکرێ بە مەقاشێک بە دەستیەوە خەڵکی پێ بگرێت و خەڵکی پێ ڕەوانە بکە بۆ جەهەنەم. لە لۆغەتە طبعاً زمانەوانیە بیدعە بە شتێک گەورەتێک کە لەوە پێش نەبوو بێ، لەوە پێش نەبوو بێت و ئێستا هاتبێتە حاڵەتی بوونەوە. ئێتر دینی بێ، هی معاملات بێ، هەڵس و کەوت بێ، دنیایی بێ، ئاچۆنێک هەرچێکی پێڵن لەوە پێش نەبوو بێ. ئەمە یعنی هەرچێک بڵێ
بەڵام لە ڕووی زاراوەی شەرعیەوە علەمایان زۆر پێناسییان بۆ کردو بەڵام بۆەوەی کە ئێمە کات کەمەوە مستیانی ملەخەص باسی بکەین ئیمامی شاتبی یەکێکە لەو علەما گەورانەی مێژووی ئیسلام کە پێناسەیی کردووە فەرمێ شتێکە کە ئینسانێک دای بهێنێت لە بەرامبەر ئاینەوە یا دروشمێکی ئاینیەوە بەکاری بێنێ بڵێ منیش ئەمەم هێناوە شتێک وەکو ئاین شوێنی بکەوێت بەڵام لە ئاینە ئەسڵی نەبێ ئیبن حەجەری عەسقەلانی ڕەحمەتی خوای لێبێ ئەویش پێناسەیەکی جوانی ئەکا فەرمێ ئەمەیان ئەتوانم بڵێم واضحترە ئەفەرمێ داهێنراوێکە لە دینە کە ئەسڵ و ئەساسی نییە ئەم قسەیە زۆر هەڵەگرێ ئەم قسەیە زۆرمانە هەڵەگرێ ئەو نییە کە یعنی ئەگەر شتێک هاتوو ئەسڵ و ئەساسی هەبوو بەڵام مسلمانێک کەسێکی تر لە ڕووی کەیفیەتەوە بە جۆرێکی تر ئەنجامیە ناچێتە بازنەی ئەم مستەڵەحەوە کە ئەمڕۆ یا لە مێژووی ئیسلامە لە ناو بازنەی ئیسلامە لە تاریخی ئیسلامە لە کولتوری ئیسلامە بەکاردێت ئیتر ئەم مستەڵەحە وەکو هەم مستەڵەحەکانی دووبارەی ئەکەمەوە بۆتە چەکێک بۆ ناردنی خەڵک بۆ جەهەنەم بەداخەوە بەهۆی ئەو مستەڵەحەوە کە زۆر جار بە خراپ یا بە هەڵە یا بە قەست ئەتوان بڵێم لە مێژووشە هەندێک جار بۆ سیاست بەکارهێنراوە ئەم وشەیە بەکارهێنراوە بۆ زەعیفکردنی هەندێک شوێنی تر کە خەڵکانی تر ویستویانە ئەو کەسە کە لە خەمایە لە هەڵسانەوەیە لە گڕوتیندانەوەی بە مسلمانان و بە ئیسلام لە ساحە و کایەکانی ژیانە تا ئێمە ئەتوانین بڵێن دەسەڵاتداران ئەمەیان لەم قاوغا ئەڵێم کە کراوە بە سیاسی بۆ مرۆڤەکان بە کورتی ئەو شتەیە کە ئەسڵ و ئەساسێکی نەبێ بێت بەڵام تۆ بێ دروستی بکەیت و بڵێ ئەمەش دینە پوختەکەی ئاو هەیە کەلیمەی بیدعە لە زمانی عەرەبیە هەر وشەکە کە لە سێ حرف پێک دێ بەدەعە یا بەدیع دواتریشە بێتە ناوبۆی بەدەعە لە زمانی عەرەبیە یعنی کردنی کارێک کە پێشتر نەبوو بێ یا هاوشێوەی نەبوو بێ بڵمە خوای پەروەردگار ناوی یەکێک لە ناوەکانی بەدیعە خوای گەورە فەرمێ بەدیع السەماواتی والئەرض یعنی خوا بەدیهێنەری ئاسمانەکان و زەوی بە شێوەیەک کە پێشتر نەبوون کەواتە بیدعە لە ڕووی زمانی عەرەبیەوە یعنی کارێک کردەوەیەک کە پێشتر نەبوو بێ هاوشێوەی نەبوو بێ کە کوردیەکەی وشەی داهێنراوی بۆ دانراوە داهێنرا و کارێکە کە ئینسان دای ئەهێنێ و پێشتر هاوشێوەی نەبوو ئەمە لە ڕووی زمانەوانیەوە دیارە بیدعە وشەی بیدعە لە زبانی عەرەبیدا بمانای هەموو شتێکی تازە دێت لە تعریف و پێناسەی لۆغەوی بۆ بیدعە واتە شتێک تازە بە پێوترێ بیدعە یعنی تازەگەری بەڵام لە شەرعدا پێناسەی بیدعە جیایە لە پێناسەی لوغەوی لە شەرعدا خلافێکی زۆر گەورەی لەسەرە پێناسەی بیدعە ئایا بیدعە چییە زانایان قسەی زۆریان هەیە لەسەری بەگشتی زانایان دوو ئیتیجایان هەیە دەربارەی پێناسەی بیدعە دوو موقیفیان هەیە دوو قەولیان هەیە یەکێک لەوانە کە کۆمەڵێ لە زانایانی ئەهلی علم ئیزی کوڕی عەبدولسەلام ئیبن الجەوزی ئەبوو شامە ئیمامی نەوەوی ئیمامی عەینی ابن الأثير ابن حجر عسقلاني إمامي السيوطي أم زانایانە ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ ئەفەرموون بیدعە بە هەموو شتێکی تازە ئەوترێ لم توجد في كتاب الله ولا في سنة رسول الله هەموو شتێکی تازە لە سنەت و لە قورئان و سنەتە بوونی نەبێ لای ئەم زانایانە پیان وایە ئەوە بیدعەیە جا ئەو بیدعەی چاک بێ یان خراپ بێ ئەم زانایانە لەگەڵ ئەوەدان کە بیدعە دوو جۆرە بیدعە هەیە مەذمومە خراپە و بیدعە هەیە مەحموودە ئەڵێن موقیفی ئەم زانایانەی کە ناومان هێنان ئەڵێن بیدعە بە هەموو شتێک کەوترێت لە قورئان و لە سونەتان نەبێت جا لە عیباداتە بێ یان لە عاداتی خەڵکیدا بێت لە هەردووکیانە بێ پیان وایە ئەو بیدعەیە چاک بێت یان خراپ بێت بەڵام پێناسەی دۆمی بیدعەی کۆمەڵی لە زانایانێت ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ کە ئیمامی مالیکە و ئیمامی بەیهەقیە شێخ الئیسلام ئیبن تەیمیەیە ئیمامی تەرتوشیە ئیمامی زەرکەشیە ئیبن ڕەجەبی حەمبەلیە کۆمەڵی لەو زانایانە ئەفەرموون بیدعە شتێکە ئەن البیدعەة مخالفة للسنة بیدعە ئەوەیە کە شتێک بێ مخالفەی سنت بکە یعنی نەک وەکو پێناسەی پێشووی نییە ئەڵێن مخالفەی سنە بکە و مەذمومن شەرعا ئەو بیدعەی کە مخالفەی سنەتی پێغەمبەر بکە ئەوە دیارە لە شەرعا مەذموم ئەسڵی نەبێ لە شەرعدا ئیذەن لە پێناسەی بیدعەدا خلافێکی گەورەمانەیە کە زانایان کتێبی تایبەتیان لەسەر بیدعە نووسیەوە ئەمە وەکو پێناسەکەی
بە کورتی پێناسەکەی ئەوەیە بیدعە شتێکە لە شەرعدا زیاد کرابێت و مخالفەی قورئان و سنەتی پێغەمبەری خوای کردبێت لەسەر پێناسی ئەو زانایانە. باشە تۆ بڵی بواری ئاینداری ئەوەندە تەنگەبەر بێت و لە هیچ گۆشەیەکەوە قبوڵی ئەم دەستەواژەیە نەکات. ڕاستە بواری عیبادەت شتێکی تەوقیفیە و مەجالی ئەوەی نەهێشتوێتەوە کە داهێنراوی تێدا بکرێت، بەڵام ئەم بوارە لە ئاین زۆر بە مجەڕەدی و دیاریکراویە، کەواتە داهێنان و دروستکردن لە بواری ئایندا بە شێوەیەکی سەرەکی و شمولی قەدەغە نییە، بەڵکو ئەوەی کە مباح نییە لە سنوورێکی زۆر بەرتەسک و دیاریکراودایە کە ئەویش حەقی خوددایە، کە ئەڵین بەرتەسک بەو مانایە ئەوەی پێیەگوترێ ڕێگەنەدان بە بیدعە و داهێنان لە ناوکەوانەیشی دیاریکراودا جێگەیە بێتەوە. بدعەت لە دوو مەجالە هەیە، لە مەجالی عەقیدە ئیمان و باوەڕە، لە مەجالی عیبادەتە. هەر بۆش عولەمای قاعیدەیەکیان داناوە ئەڵێن ئەسڵ لە عیباداتە مەنعە، ئەوە نەبێت دلیل هات بێ لەسەری، واتە تۆ هیچ جۆرە عیبادەتێک ناکەی ئەوە نەبێ ئایەت یا حەدیسی لەسەر بێ. بەڵام ئەسڵ لە عاداتە کاروباری دنیایی ئیباحەیە مەگەر دلیلێ مەنعی کرد بێ. یعنی ئەمی تریان کە ڕێگەدرانەکەی لە عادات و دنیاییە مەجالێکی فراوانی تەیە مەگەر ئەوەنە دلیل قەدەغە و یاساغی کرد بێ. بەڵام لە عیبادەتەکە لەبەرەوە عیبادەت ژمارەی کەمە ئەسڵ تەیە مەنعە، نەکردنە ئەوەندەی نەبێ دلیل عیبادەتێکی دیاری کردووە. لەبەرەوە سێرەکەی زۆر جار ئەوەی زۆرتر کە باسی بیدعەدا کرێ زۆرتر زیهن بۆ لای بیدعەتی عیباداتە چێ؟ ها بیدعەتی عیبادات مەسەڵەن کابرا جۆرە نوێژێک باسەکە کە حەدیسەکەی یا ضعیفە یا مەوزوعە. مەسەلا نمونە بە نوێژێک دێنەوە کەواکو ئەکرێ لە شەوی 15 شەعبانە سەوق الوەڵای تیا بخوێنێ و سورەتی فاتیحا و دوو ڕکەعەت بێ و خوا لە هەموو گوناه و خۆشە بێ و ئاو ئەمە حەدیسێکی ضعیف یا مەوزوعە. دەی ئەمە بیدعەتە، تۆ بێی شتێک دابێنی نوێژێک دابێنی ناو لە نوێژێک بنی و ئەجر و پاداشێکی زۆر گەورەی لەسەر دابمەزرێنی بە حەدیسێکی ضعیف بە فەرمودەیەکی لاواز کە ئەسڵ وای پێغەمبەر نەیفەرمووە صلی الله عليه وسلم. لەبەرەوە مەجالی بیدعەت عەقیدە و ئیمانە لەگەڵ عیبادەت و پەرستشە. کاروباری دنیایی شؤونی دنیایی ئەسڵ تێ ئەوەی کەواوەکو بیدعەتی تیان نییە، بەڵکو هەر لە سەردەمی سەحابە خۆیان ئەویان قبول کردووە. مەسەلا عومەری کوڕی خەتاب هەندێک شێوەی وڵات بەڕێوەبردن بۆ هی فارسەکان لەوانی وەرگرتووە، ها دەواوین و سجیلات و تەرتیباتی حکوومەت و وڵات بەڕێوەبردن. کۆکردنەوەی قورئان لە کتێبێکە، مەسەلا لە زمانی پێغەمبەر لە کتێبا کۆ نەکراوەوە سەحابە کردویانە، ها ئەوە شتێکە بۆ پارێزگاری لەم کتێبە شتێکی باشە. سجن دروستکردن پێشان نەبووە لە سەردەمی پێغەمبەر، دوایە کا سجن دروست کراوە. محکەمە پێشە محکەمە هەموو شتێکی ئیسلام لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم لە مزگەوتا بووە، دوای ئەمانە جیاکراونەوە لە مزگەوت، شوێنی تایبەتیان بۆ دروست کراوە. سکە و پارە لێدان تا زمانێکی درەنگیش لە زمانی ئەمەویەکانە دروست کراوە. سکە نەبوو، پارەی فارس و ڕۆمیان بەکارهێناوە لە سەردەمی پێغەمبەر و ئەوەلی خولەفای ڕاشدینە، بەڵام کەس نەیشی وتو ئەمە دروست نییە، چونکە ئەمە شتێکی ئومورێکی دنیایە، کاروبارێکی دنیاییە. ئێستا ئەم کامێرە ئێمە بەکارین، ئەم ڕسمە پێکەین و بەرنامە ئێمە نەبووە، بەڵام کەس ناڵە وەڵام بە شتێکی خراپە ئەمە بیدعەتە. ئەگەر بیدعەت بێ خۆمە شتێکی داهێنراوە. بیدعەت دوو معنای هەیە، معنایەکی شەرعی بە معنا شەرعیەکەی هەر شتێ داهێنرا بێ بیدعەتە بە معنا لوغەویەکەی لە ڕووی زمانەوانی، وێنی شتی داهێنرا و شتی تازە پەیا بوو. بەڵام لە ڕووی شەرعیەوە کە تایبەتەکرێت بە عەقیدە و عیبادەت و معنای ئەو شتانەی لەم دوو مەجالە بە دەربێ بیدعەت نییە. ئەبێ بزانین ئەو مستەجدەتانە کە هێنە، یعنی ئەو شتە تازانە کە هێنە ئاراوە لەناو خەڵکە، ینی هەمانە دلیلی لەسەرە، شتێکی تازەی هێتە ئاراوە دلیلی لەسەرە و ئیتر ئەوە ئەتوانین بڵێن هیچ شتێکی ئەمەی بۆ ناکرێت قسەی تیا بکەین، مادام دلیلی لەسەر بێ بن و تۆ تەسلیمی ئەوە بین کە خوای پەروەردگار فەرمێ وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة. يعني ئەمە نییە من تۆ بڵێن وەڵام من عەقڵم نایبڕێ، وەڵام من بۆ ینی ناچێتە عەقڵمەوە یا ئەمە ناکەم، ئەمە بۆ مادام من لە بازنەی ئیسلامین مستەجداتێک یا شتێکی تازە هاتە ئاراوە، ئەمە وەکو بڵێ دەستی من و تۆی تیانە. شتێکی تر هەیە کە
یێتە ئاراوە بەڵام دلیلی لەسەر نییە ئێتە تۆ بڵێن ئێمە ناڵێن ئەم ئیسلامی ئێمە بۆ هەموو مەکان و زمانێک گەشێ ئێمە 1400 ساڵم ئیسلامی ئێمە هاتووە ئەگەر بێت و ئینسان بە ئینسافەوە سێ بکە بگەڕێنەوە بۆ 1400 ساڵ پێش ئێستا حل دەق بە دەقوەکو ئەو کاتە ئێمە ئیسلام بەرجەستە بکەین دین بۆ حیات ناشێ يعني دين وحيات ناس شتكان تطور كان يعني زور أبن جورا أبن قشة كان إنجا لولاتك وبولاتك ترشتكان جورا وجور بس يعني جا أما أعوى هي كتير من هي شتيك من هي دليل للسنية يعني يسمون من استنساخي بشري يسمونه بلوري لزماني بيغمر عليه الصلاة والسلام أما النبوة ئێستا هاتوتە ئاراوە تۆ هەر حکومێک بی بەرامبەرکە ئەتوانێت بڵێ وانە ئەمە تۆ بدعەیەک هێناوەتە ئاراوە بێ حەلیەکیشت پێ بێ بۆیە ئەبێت لەم ڕوانگەیەشەوە سەیری ئەوە بکەیت کە مسلمان ئەبێ هەوڵی بۆ بدەن لەم ڕوانگەیەوە چارەسەرێکی بۆ بدۆزن ئەچێتە قاڵبی ئیجتیهادەوە قالبي اجتهاده وانجام الشيء ادي منالي بلوري علي جائزه اجي يك بيه بلا يعني اما دي خو بيت عيه يا استنساخي بشري يا هي اعضاء جسميه فروشي قلت لي زماني بيغمر نبو اجا مسلمان كا بلا ام اعضاء فروشم تدخل توين تبلي بلي والله بيت عيه ونابت شو زمان بيغمر وينك دي اخر امسو زماني بيغمر عليه الصلاه والسلام اشتكيت المان هي يعني امانه هي المسلمان خويا داين هناوه داش هنا بيغمر يجي فرمو خوي يقولش نفرموه يسبون من رمضان همو مسلمانك مثلا ما مسايق دو عصر وتعالى ده بيغمر وينك كله عليه الصلاه والسلام يعني زمان بيغمر عليه الصلاه والسلام ام علوم الشرعيه نبون استمع علوم حديثه علمي بلاغه علمي منطقه علمي نحو علمي فقه علمي تفسير علمي سيري بيغمر عليه الصلاه والسلام ام جور خوينا خو نبون باش اسك گنجكي وكو برزك اتشي تو سيره اخويني بو ناجي توشي خير بي بو ناجي كخواب عباده بو بنوسه اي خو زمان بيغمر او نبوه بو يعني شرني هالشيء كبيغمر نبو بي او انجايبه انجابه لنيو دقه او تريش عرض بكم أخوي يقول القرآن أفرميتشي وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا يعني يصير أم مصطلح الجوان أجا إما حتى تناخ من نوم أم آياته بكداية همشتك ما براسي أبراندو أخوي متعالى فرمي هالشيء بيغمر بيهنان عليه الصلاة والسلام فخذوا لي ورجرن وما نهاكم أم كلمة زيادة ما بسته أويك محمد يا بيغمر عليه الصلاة والسلام لي نهي كدون يا برجري لي كدون كبيكن إيه ونيكن وانيا نيفرمو أويك بيغمر تركي كدو إيه وجنيكن أفرمي أوي نهي ليه كردون بلام إتلو بيعمل عليه الصلاة والسلام تركي كردوه نيوتو من ميكا إسبور من جاني دوبا أشتكي تباسكين جاري واحد لهندي كنال ممثل تلفزيوني يعني لهندي الرؤية لكتابك ولا بيجيك ولا بيجيك ولا سايتك ولا شوينك من قيام ليبو بمجوج كان يخون كوتيتي أم بدعية خرافة الزنا يعني الزنا أهون ترى بياو كشتن أهون ترى يعني إما عجبا خواي قورا لقرآن باسي دولار جنابتان باسي استقكا مثلا باسي قتل أكا باسي الزنا أكا إبو باسي بدعنا أكا أنا خطر بوا أبو خواي قورا باسي بكداية همو القرآن كلمة بدعيت يعني بو معناه كم روحي همو القرآن في غمر إخوة عليه الصلاة والسلام ليكتادوا حديثة حتى علماء فرم هيك حديث الشيء عندك شافر دو حديثة أي أجر وأنا خطر وأنا مهم أو أنا راحته يعني خطر بو مستقبلي مسلمانك بو بيغمر إخوة عليه الصلاة والسلام بو ألم يعني لخدمة جنابته أويك هي شدني هالشيء كلا بيغمر إخوة عليه الصلاة والسلام نيفرمو بيت حتى لأينا أجر مجال به عندي قصيت لو بارو بنمونه وبمستمسك الرسمي من عرض جنابته مسلمان أكم كدين يجبوه أنجامش ينداوه بيغمر حياته نبوه أولا أنجام داوه كأبو عز كوري عبد السلام يكي كلا علماء كان عزي كوري عبد السلام ك يكي لو كسانه كروجه لروجان نتشوت الدرجه هيش سلطيك هيش خليفيك نك سلطيك بيدين هل خليفه كانش بحساب راعي مسلمان بون روجان نتشوت او سلطانك جوره بو خوي بو ام افرمت جاري واهي ام بدعيه ضروره هل واجبه هبه يعني كنوي مدارس للدنيا دا بو علوم شرعيه بو علوم مكانيه البيت دي خو اما زماني في عمل نبوه اس امز قوتك اما عواد درسمان كدو يعني خاصه خانه كدروز ذكر كبنايه كدروز ذكر اس بنايه كدروز ذكر بو معوقين ها بو كم اندام كان يا بو نابي سكان بو نابينايه كان اما زماني في عمر عليه الصلاه والسلام نبوه اخو اگر برايك وكو باوكي جنابه وكو مامي جنابه وكو كسيك منوتو كان بنايه كاتو بو عباده نايكاتو بو خير نايكاتو اجا خو اقرب والله في عمر امينه كدو من نايكم يعني أمشتنا زورن لتاريخ الإسلامية كريان داو. بيناسي زانايان بو بدعة كبيغمر إخوة عليه الصلاة والسلام لفرمودية كفرميتي كل بدعة ضلالة يان لا
خوتبەکانی زۆر جار ئەمەی دووبارە کورێتەوە فەرمێتی ئیاکم و محدثات الأمور یعنی ئاگدارتانەکەمەوە لە دیناشت دامێنن. زاناکان لەم ڕوانگەیەوە بوون بە زانانی ئەهلی سونە و جەماعە، بوون بە دوو دەستە لە پێناسەی بیدعەیە. بەعضێک لە زانایان کە سەرمەشقەکەیان ئیمامی شافعیە و سەناوی هەندێک لەو زانانی تریشە خوێنمەوە پێیان وایە بیدعە هەموو بوارێکە گرێتەوە، بەڵام هەموو بوارەکە دوایی دابەشێکەن بۆ سەر چاک و خراپ، بیدعەی مەذمومە و مەمدوحەیان بڵێن سەیئە و حەسەنە. کە ئەوە ئیمامی شافعی هەر ئیبن حەجەر لی نەقلەکە لە فتح الباریا فەرموویەتی البیدعەة بیدعەتان، ئەوان پێیان وایە بیدعە یعنی هەموو داهێنراوێک لە هەموو بوارێکی ژیانە و لە هەموو بوارێکی دینە، چی لە عەقیدەیە بێ، لە عیباداتا بێ، لە معاملاتا بێ، لە عورف و عادەتا بێ. ئەمان ئەڵێن بیدعە هەر شتێکە کە لە زمانی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام نەبوو بێ و داهێنرابێ. ئەمجار ئەم داهێنراوە ئەیکەن بە دوو بەشێکی چاک و بەشێکی خراپ. ئەڵێن بیدعەی چاکێ و بیدعەی خراپێ. ئەمە قسەی ئەو زانایانەیە کە من چۆن لە ڕۆژزانستیەکەەوە نەقڵێکم دیارترین ئەم زانایانە زانای ئەهلی سونەن. ئیمامی شافعیە، دواتر ئیمامی نەوەویە، ئەمجار ئیمامی عەینیە کە ئەویش شەرحێکی صەحیحی بوخاری کردووە، ئیبن حەجەری عەسقەلانیە، عیزی کوڕی عەبدوسەلامە کە ئەو یاساکانی داناوە، کتێبێکی دەربارەی یاساکانی شەریعەت نووسیوە. ئەم کەڵە زانایانە وتویانە ئەو شتانەی کە دائهێنرێن لە دینە، لە هەموو بوارێکی دینە دوو جۆرن. تەماشا ئەکەین ئەگەر لەگەڵ دەقێکی قورئان و سونەتا بگونجێ، بناغەیەکی هەبێ، ئەسڵێکی هەبێ لەگەڵ قورئان و سونەتا، ئەمە چاکە، کارێکی چاکە و ڕێگە پێدراوە. ئەگەر نا کارێکی خراپ. بەڵگەیان چیە ئەمان؟ چەند شتێکەکەنە بەڵگە. یەک دیارترین بەڵگەیان قسەکەی ئیمامی عومەر ڕەزای خوای لێبێ، عومەری کوڕی خەتاب کە ئەو نوێژی تەراویحی کرۆ بە جەماعەت، کە کاتێک نوێژی تەراویحی کرۆ بە جەماعەت فەرموویەتی نیعمەتی البیدعەة هذیه، کە تەماشای کردووە جوان وانە بۆ، فەرموویەتی ئەمە بیدعەیەکی زۆر ڕێک و پێک. ئەمە ئەم دەستەیە لە ئاهلی سونەوە ئەڵێن و ئەمە بەڵگەکەیانە. بەڵگەیەکی تریشان کە ئیمامی نەووی لە صەحیح موسڵمایەتی ئەفەرمێ حەدیثی من سن فی الئیسلامی سنة حەسەنەة، هەر کەسێک لە ناو ئیسلامەتی و دینداریە ڕێباز و ڕێژکەیەکی جوان و چاک دابێنێ، شتێکە خەڵکی ئیسفادەی لێ بکە. ئیمامی نەووی فەرمێ ئەم من سن فی الئیسلامی سنة حەسەنەة تەخسیسی ئەو عاماکە كل بدعة ضلالة. ئێمە یاسایەکمان هەیە لە زانستی ئوسوڵا ئەڵێ هەموو عامێک، یعنی هەموو ئەوەی کە پێوترێ گشتگیر، نەسی گشتگیر، وەکو كل بدعة ضلالة ئەوە کە نەسێکی عامە تەخسیسەکرێت. تەخسیسەکەی ئیمامی نەووی فەرمێ ئەمەیە. جامێ لە زۆر شترا هەر قسەی ئیمامی نەووی نەقڵەکەین و ئیمامی نەوویش زانای ئاهلی سونەیە و ئەفەرمێ ئەم فەرمودەی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام تەخسیس کراوە بە بیدعەیەکە زەرەری هەبێ بۆ دین، بە بیدعەیەکە شتێکی ناشیرین بێ، کە ئەمان وا پێناسەی بیدعەیان کردووە. بیدعە بەبارە خراپەکەیە، هەر شتێک کە بناغە و ئەسڵێکی نەبێ لە ئیسلامە. ئەگەر بناغەیەکی بێ باش شێوازەکەیشی نەبوو بێ لە زمانی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام، ئەمان ئەڵێن ڕەوا و دروستە ئینسان بیکە. ئەمە ئەم دەستەیە لە ئاهلی سونە وا پێناسەی بیدعەیان کردووە. دەستەیەکی ترمان کە هەر ئاهلی سونەن کە پێشەنگەکان ئیمامی مالیکە، ئیمامی مەدینە، ئیمامی بەیهەقیە، ئیبن تەیمیەیە، زەرکەشیە، زانایانی سەردەمن بە تایبەتی ئەو زانانی کە پێیان وترێ مەشرەب سەلەفی، ئەوان ئەڵێن نا بیدعە هەر چاکی نییە، چکە پێغەمبەر صلی الله علیه و سەلەم فەرمێتی كل بدعة ضلالة و تەواو. ئیتر نەسەکان تریش یا تەعویلێکەکەن یا شتێکی بۆ دۆزنەوە. ئەمان پێیان وایە بیدعە بەس لە بواری عەقیدە و عیبادەتایە، یعنی لە عورف و عادەت و لە شتە دنیایەکانە و لە وەسیلەکانە و لە پێشکەوتن و ئەوانە هیچ شتێکی بیدعەی تیانی. ئەمان بیدعە کورتەکەنەوە لە عەقیدە و لە عیبادەتا، بۆ یاڵێن لە بوارەکانی ترە بیدعە کارێکی ڕەوا و دروستە مادام زەرەری نەبێ بۆ دینداری. کەواتە ئێمە ئەهلی سونە هەر بۆ خۆیان لە کۆنەوە لە زمانی تابعینەوە، لەو زمانی کە پێغەمبەر صلی الله علیه و سەلەم ناویناوە باشترین قەرن، بۆ خۆیان بوون بە دوو دەستە لە پێناسەی بیدعەیە. بەڵام گرنگەوەی ئێمە بزانین چۆن مامەڵە لەگەڵ ئەم وەزعەیەکەین، چۆن مامەڵە لەگەڵ ئەم خلافانەیەکەین. ئەم خلافە جێگیرە و 100 ساڵی بەسەرا ڕووی خلاف تازە کەس ناتوانێت بێ یەک دەنگی یەک دروستکانی. تۆ چیەکەی لە کەسێکی وەکو ئیمامی نەووی، ئیبن حەجەر، پێشتریان ئیمامی شافعی، چۆن عیزی کوڕی عەبدوسەلام کە پێوتراوە سوڵتان العولەما، ئەم زانا گەورانە وایان فەرمووە. ئەکرێ بە ئەدەبێک و بە شتێک و بڵێ من ئەم ڕای ئەمانم قبوڵ نییە، بەڵام ئەگەر بڵێ ئەمانە مبتەدیع و ضال بوون، ئەمە بەڕاستی کێشە دروستەکە. ئەو شتانەی کە زیادن لە شەرعدا زیاد کراون، ئەسڵ وایە ئەمە زۆربەی زانایانە فەرمون شتێکە لە بواری معاملاتی خەڵکی دابێت، لە بواری سیاسەت دابێت، لە بواری کۆمەڵایەتیا بمانە بیدعە نییە. ئەڵەن بیدعە تایبەتە بە شتێکەوە لە باب لە عیبادات دابێت، چونکە
لشرع دا عبادات توقيفية وهذا عبادات نابي بكره إلا نصيك إلى سربت قرآن حديثي في غنبري خوا عليه الصلاة والسلام بلام لسر أويك آية بدعة هل عباداتها هبي بيوتري بدعة طبعا بدعة بو خوي كلا بينا سكش دا توزيرون من كردوا مرجنية لسر قصي بريك لزانايان شتيك كبدعة بو يترخراب يجبت مرجنية شتيك بلين أو بدعة بيخراب بيت إما لا دواي وفاتي بيغمبري خوا عليه الصلاة والسلام هاولا ناس دارا كاني بيغمبري خوا كوملشتيان كردوا كوملشتيان أنجام داوا لسردمي بيغمبري خوا نكراوا كوكردنوي قرآن دوبانجا كمثلا وهروها هندي ذكر وورد كردويانا هاولا كاني بيغمبري خوا عليه الصلاة والسلام كالكتابة كان هموي باز كراوا أما شتيك بيكا بلين لسردمي بيغمبري خوا دا نكرابي ودواي أو كرابي هندي زانا فرون بدعية بلان بدعيك حسنية وكو شون إمامي عمر رضا ورحمتي خواي ليبي ويتري يناو مزقوتو بجماعة كراين لسردمي بيغمبري خوا سير رجيان شوار رولا بخاري هاتوا ويتري تراويحي لمزقوت كرت دعاي فرمو بسنن معلومين لمزقوت ميكن بلان إمامي عمر هنا مزقوت فرمو نعمة البدعة هذه فرموي أما باشترين نعمة بدعيك هنا ما نتمزقوت إذن مرجنية أويك بلين بدعية إيدي خراب بيت لهذا داو برسيارة دروس تبي آية كل بدعة ضلالة أويك هر بدعيك أنجام بدري آية ضلالة وقمرائية آية خرابة لهذا دا بهمان شيء وزانا يعني إسلام قصة وقفتقوي كي زوران درباري كردوا هنديك فرمون حرشتك كزياد بكري الذين دا شاك بيان خراب ببدعية ببلغي ويكا خوي تعالى فرمي اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا لسورة المائدة دا خوي تعالى فرمويتي من أمره كوتا روجكاني جاني بيغمبري خوابو عليه الصلاة والسلام حجة الوداع أبو أمر الدين بو تواو كردونا نعمتي خوم رجان دو بسرتانا زانانا فرمون خواي پروردگار جل جلاله كديني تواو كردو يعني هيش يغنما وإلا باسينا كردو بلا أم تيغشنا لم آياتا بوشي وازل لقل حديثي بيغمبري خواد عليه الصلاة والسلام تيجيري بو چونك بيغمبري خواد لحديثي صحيح دا أفرمي إن الله فرض فرائض خواي تعالى چنشتيكي فرز كردوا لسر أمتك وسكت عن أشياء لكم الله يشهد خواي تعالى بيدنگ بو رحمة بكم غير النسيان يعني لبيلي نشوى وكون رحمة باسينا كردو إذن درباري ويكا همو بيدعيك خرابنية بو معنايك أو زانانيك كم جرنا من الإمام السيوطي وابن حجر وأبو شام وابن جوزي ابن أثير أو زانانا بيان وايكا بيدعدو جوارا بيدعيك باشيك أرزم كدنا كر بيدعيك خرابة لو أنا صحابي بيغمبري خو عليه الصلاة والسلام أم آياتين جولي بو بيغمبري خواتوا مثلا قولك إمامي عمر كدرباري ترى فرميتي نعمة البدعة هذه أو يفرموا وصحابيتر قصيتري كردوا لا سردمي بيغمبري خواه عليه الصلاة والسلام تناند إمامي شافعي رضا ورحمتي خواه اللي بكاتي كبرسياري اللي كان درباري نيوجي بارانا آية نيوجي بارانا چون بكين آية هرچي أجل وشتمان هي بيبين دروا إمام الشافعي رضا ورحمتي خواه اللي بيفرمي لا أمر بإخراج البهائم من فرمانتان بيناكم كهرشي أجل وشتان هي بيبين دروا لأن رسول الله صلى الله عليه وسلم يخرج شو بيغمبري خواه دري نكردوا أجل وشت بلان فرمي فإن أخرجت فلا بأس بيغمبري خواه دري نكردوا بلان إمام الشافعي فرمي لقلوا ما بيغمبري خواه دري نكردوا أقل إيه ودري كنش فلا بأس بوشي ليردا يعني فرمودا كان بيغمبري خواه عليه الصلاة والسلام ككولا كينوا مثلا من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد أن فرمودا مانيا كابن حجر قصيزوري اللي استلم فرمودا كردوا حديثي كل بدعة ضلالة أو حديثة آية جار للزباني عربي دا وشي كل يمن بات ما شيء قرآن كده بزاني كل بش معناه يكده كل قرآن دا دوبشة كل بمعناه عموم ده يعني هموش ذاك القرآن ده إن الله على كل شيء قدير وأن الله بكل شيء عليم أم كلانك القرآن ده زور هاتوا كل نفس ذائقة الموت ثم توفى كل نفس بما كسبت
ئەم کولانە بەمانای گشتی دێن بەڵام هەندێک کولمانەیە لە قورئاندا ئەو بەڕێزانەی کە ئوسوڵی فقهیان خوێندووە لە مانای کول باش حاڵیە بن بەڵام من هەندێک کولی ترمانەیە لە قورئاندا بەمانای گشتی نایەن هەنی بەمانای جوزئی دێن بەمانای بەشێک دێن بۆ نمونە ئێمە لە قورئاندا خوای پەروەردگار جل جلاله أفرمي تدمر كل شيء بأمر ربها فأصبحوا لا يرى إلا مساكنهم ليردا لا سورة أحقاف دا وشيء كل خواي پروردگار بكارين بلان بمعنى قشتينايات تدمر كل شيء يقول خواي پروردگار جل جلاله هر القرآن دا فرمي فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء أو كل معنى بمعنى قشتينايا يعني زياد لدى كل معنى القرآن دا بمعنى قشتنايا إذن كل بدعة ضلالة أو كل أو زانا يعني كقسان لسدي كردو فرمون بدعة دو جوارة بدعية كي تشاك وبدعية كي خرابة بيان واي هرشي كل هي القرآن دا بمعنى أونايا وبلغش يعني وي كالين اشتيك كباش ببيكين ما دام تشاك اشتيك تشاك خير بيكين بيشي كين خواي پروردگار فرماني بيكن فرمو خواي تعالى القرآن فرمويتي يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لكوانيا قال لعلكم تفلحون يا وكر دوي شافن الله كاك اما ما دام باشا اشيت بابتو خواسي بدعي حسن وبدعي شاكوا كامر مسلمان نتوان بون منيك لو بابتاني كامر كريم مسلم مولوده اگر حشتي حرامتي كالنبي همشتكان وصفي بيغمبري خوابي كوكرنوي خلقك بو اويكا زیاتر پیغمبری خوا به خلق بناسن وکو قائدیک وکو پیغمبرک وکو سیاسیک وکو باوکیک وکو مثلا مامۆستای مزگەوتێک وەکو بە خەڵکی بناسن شتێکی حرامیتیانە بێ ئەفەرمون مادام شتەکە لە حرام بەدوورە ئەو با بیدعەش بێ بەڵام بیدعەی حەسەنی وەکو ئیمامی سووتی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێت خی گەورە کە مرۆڤی لەسەر زەوی دانەوە ئەمری پێکردووە کە زەوی ئاوەدان بکاتەوە مرۆڤ خەلیفەی خوددایە بۆ ئاوەدانکردنەوەی زەوی باشە ئاوەدانکردنەوەی پێویستی بە ئێبداع و داهێنان و دروستکردن نییە بێگومان هەموو ئەو شتانەی کە ئەبنە بنەمای ئاوەدانکردنەوەی زەوی پەیوەستە بە داهێنانی لۆژیک و بەرهەمەکانی عەقڵی مرۆڤ واتە هەر لە بواری ئایندا واجبێکی شەرعی و پێویستە کە موسڵمان ئیبداع بکات و ژیان لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی تر بگوازێتەوە بە داهێنانەکانی هەر بۆیە ناکرێ بەو ڕەهایە چانسی ئاینداری لە هەموو داهێنراوێک پاک بکرێتەوە علەما خلافێکیان هەیە بەڵام بە قەناعەتی من ئەو ڕەئیە بەقوتەکە ئەوەی پێوتە بیدعەی شەرعی بە پێناسە شەرعیەکەی سەیئە بەڵام ئەو کاتە ئێمە بێت کە ئەڵێن بیدعە مەبەسمان پێ بێت کە ئەوەی لە مەجالی عیبادەت و عەقیدە بێ شتی تر ناگرێتەوە ئەو کاتە ئەم پێناسە سەحیحە کە بڵێ شتی داهێنراو لە مەجالی عەقیدە و عیبادەتە مەرفوزە بەڵام لە کاروباری ترا ئەوانی باسمان کە مەسا کابرا نمونە بە چیەنێتەوە جەمعی قورئان کۆکردنەوەی قورئان نووسینەوەی قورئان تۆمارکردنی عیلمەکان ئەمانە مەجالی عەقیدە و عیبادە نییە ئەمە کاروبارێکی دنیایە و تەرتیبکردنی ئوموری ژیانە ها علمی عەقیدە کتێبێکی تیادانراوە علمی نەحو کتێبێکی تیادانراوە علمی سەرف کتێبێکی تیادانراوە فقه کتێب بابەتەکانی جیاکردەوە ئەمە تەصریف و وەکو بڵێ فەنی شت ڕێخستنە ئەمە کەی عیبادەتە کەی عەقیدە و ئیمانە تەلاوی ئەسڵێکی هەیە لەبەرەوە ناتوانین بڵێ بیدعەتە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە حەدیث صحیح هاتووە کە دوو سێ شەو نوێژی کردو مسلمانان لە دوای کردوان کە زانیوان مسلمانان زۆر بوون هاتون پێغەمبەر خوا چووەتە ماڵ و نەهاتوە ئەو شەوەی تر فەرمی زانیم ئێوە چاوەڕوان مەکەن هەر بە عەمدی نەهاتن نەوەکو فەرز بێ لەسەرتان نەتوان بیکەن معنای ئەمە ئەسڵێکی هەیە ماڵن شتی ئەسڵێکی نەبێ بیدعەتە ئەم جەماعەتە ئەسڵێکی هەیە ئەی پێغەمبەر بۆچی بەردەوام نەبوو لەسەری نەبادا فەرز بێ دوای هەر مسلمانە نەهاتایە بۆ تەراویح گونابارە بۆ نوێژە فەرزەکان ئەو پێغەمبەری خوا عیلەتەکەی ئەوەیە بەڵام ئەسڵی جەماعەتکردن لە تەراویحە لە سونەتە ئەسڵی هەیە لە سونەتی پێغەمبەر صلی الله علیه و سلم لە فعلی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لەبەرەوە بیدعەت نییە ئەوە هەر شتێک مەسەلا پێغەمبەر نەیکرد بێ و قورئان ئەمری پێ نەکرد بێ دواتر بە ناوی عیبادەتەوە یا مەجالێکی عەقیدەوە دروست کرا بێ ئەوە بیدعەت و کە بیدعەتیش بوو ڕەتکراوەیە بەڵام بەشێ لە عولەما بەتایەتی متەئەخیرینی مەذاهیب ئەوانە بیدعەکەنە پێنج بەشەوە پێم وایە ئەوان تێکەڵێک لە مەوزوعەکە دروستەکەن هەندێک شتیش کە باسی بیدعەنی ئەیخەنە ناو بیدعەوە بۆ ئەوانە نمونەکان کە دێننی و هەمووی لەو شتە ئومورە دنیایانەیە کە باسم کرد پێشتر ها کاروبارێک باس کەڵێن
ئەم کتێبدانانە ئەم عیلمانە ئەم قورئان جەمعکردنە ئەم سژن دروستکردن خۆ سەحابە کردوێتی ئەمەش بیدعەی حەسەنەیە ئەخی مەڵێن ئەوە بیدعە نییە ئەوە کارێکی مباح شوونی وڵات بەڕێوە بردن و حکومەتدارەتی چی بخوازێ مادەم لەگەڵ دلیلێکی شەرعیا پێچەوانە نەبێ ئەوە کارێکی مباح ئێمە وتمان لە ئوموری دنیای ئەسڵتەیە ئیباحەیە مەگەر دلیلێ منعیکە دەسجن دروستکردن دلیلێ منعی ناکە مادەم مەسلحەتی وڵاتەکە وا بخوازێت تاوانبارەکان لە شوێنێکە کۆ بکرێنەوە ڕاگیرێن تا محکەمە ئەکرێن شتێکی خراپ نییەوە ئەوەی کە بیدعەی پێناسە شەرعیەکە بێ خراپە بەڵام ئەمەی کە عولەما بیدعەکەنە پێنج بەشۆ من پێم وایە مەعنا لوغەویەکەیان زیاتر وەرگرتووە نمونونەکانش دەیهێنەوە ئەوە ئەگەیەنێ ئەگەر نا ئەتوانین بڵێ محەسەلەکە یەک شتەکە ئەبێ قسەی هەموو عولەما یەک بێ هەرچی بیدعەی عەقیدە و عیبادەتە مەرفوزە ئێمە پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام هەر شتێک ئەگەر مسلمانێک بیکا بڵێ بیدعەیە عەکسەکەی ڕاستە عکسەکەی ڕاستە ئەگەر قەرار بێ ئەو ئیشەی کە فڵانە کەس ئێکا بێت ئەبێ ئەی پێغەمبەر بۆ نەیوتەوە خراپە پێغەمبەر بۆ نەیفەرمووە ئەوە حرامە نەیکرد با هەر نمونەیەک بێنینەوە بەدەل لە هیچ شتێک بۆ نمونە مەولود نامە مەولود نامە کە یادێکی پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام جاری وایە مبەڕڕەکەیان ئەڵێن ئەمە لە ژن و پیا و تێکەڵ ئەبێت و اینجا تەپڵ لێ ئەدرێت و مۆسیقا لێ دێت و گۆرانی ئەوە دێت و ئەمانە ئەوە تێ بۆیە حرام دێ باشە ئەگەر ئەمانەی تیانە بوویچی هەر تەنها وتار بوو نەسیحەت ئەمە نقطەیەکە ئەگەر مەولود ئەوەنە خەتەرە ئەوەنە خراپە کە زۆر بەڕاستی لە زینا و قەتڵیش خراپتر باز دەکرێ ینی لە هەندێک وڵاتانە ئەی بۆ پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام ئاگادارین ئێمەی نەکردووەتەوە کە ئەمە لەوە خراپترە کە من ئاوای پێڵێ کەلیمەی كل بدعة كل بدعة ضلالة خوای گەورە لە قورئانە کولەی خۆ کولەیانی هەمووی نا إحسا خواهي متعال لقرآن كأفرمي تدمر كلها يعني أفرمي خواهي متعال باسي ولاتك كشارك كعليه حموي لنا وبرد إلا ما يرى مساكنهم يعني لكوت هاي آيات كأفرمي إلا جيجي أوان نبي كتيايا مثلا سكنايا دانش تبون أوانا دخول بيش خواهي فرمي هموي كاول كل أي بس تؤذيكي ما وتو يعني أو شوينك أخوي يقول فرمي أو شوينك أوان تيا نشتجيبون لا بيش فرمي تدمر كل أحد ويا فرمي إلا ما يرى مساكنهم إلا أو شوينك جاي أوان بتيادا يعني أو شوينك ما وتو كواتي أم كل يعني أغلب يعني أغلبي أو كقول بيغمر فرمي كل بدعة ضلالة أما بيغمر فرمي أغلبي أو بدعة بدعة جوت ما اشتيك كالدين عن به نقل يعني لأصل دينه نقل فروعاته إسبا أو عرضي برز بكم أسبون منا بيغمر إخوة صلى الله عليه وسلم إن هذا كم خوي يقول أم بكاته يعني روشن كروي هندي بيركنوي مسلمانا معاذ كوري جبلك أنا ربو يمن بيغمر إخوة عليه الصلاة والسلام أفرمي أي معاذ كتو شو بو يمن أجر حكم كاته نوان دو كذاته بردم بتشي حكمه كيف فرمي بالقرآن فرمي أجر القرآن أبو فرمي بيغمر حديث كان بيغمر حديث كان جنابه عليه الصلاة والسلام فرمي أي أجر معاذ الحديث في غمر شان أبو فرمي من بخوم برأيكم أيها أواكم برأيكم أواكم يقول أنا اشتكي شيء كتبين لغة القرآن شابنا الحديث شاب أي بوبو أو إني نكر يعني في غمر يودي تودي عاكين نهي نكر دوا إسا خبيب يكي يقول له الصحابة كشانازي وأتوان له يكي لشاكارة كان تاريخ الإسلام كأسير كلا بدس يدوج منه كان أو أبو كبيان وتو حز أكي يسأل جيجي أوابيتو أما لا إما بيت يا أم بياو كاتك كافر كان ويستيان بيكوجن كاتي ويستيان بيكوجن خبيب هاد فرمي دي 5 دقيقة مجالم أدن بكافر كاني وتي عم بالا دور كاد نيجي بيش شهيد بوني كرت دور كاد نيت ما دور كاد بيش شهيد بون كم أما نيج عبادة نية دي خو بيعمل دور كاد نيج بيش شهيد بون نكدوا ياخو دوا ديان صار إنجا بيعمل وفاة أكا أبوه بيعمل بيش تيجي نيوت ودور كاد بيش نيجي شهيدي هي هكذا لا يوكل خبيب كردي إنجا شهيدي شان كد هات نوبلا بيعمل أما يعني بباسك بيعمل يخص عصرا فرمي شاكتين إشي كدوا يخو خبيب نيود والله أم إيش أكيد دوايج بيعمل أجر مو أجر رازين أبو أستغفر الله يجاكم توبة يجاكم شهيدي شان كدوا عوابه وشيء ورشت خالي كتير بلال كوري حبشة عفوا بلال حبشي عفوا كاتب بيعمل أشياء بو إسلام معراج لما معراجا بيعمل إخوة كديما كان بهشت نشان أدن على بلال دوايته بلال أبينه كأفنى بيعمل إخوة بلال مني بيجمن رشت بو
لە بەهشتا پێش من ئەڕۆژ بانەوەە لە پێغەمبەر گەورەترە ئەڵێ بینیم لە پێش خۆم و ئەڕۆیشت هاڵێ تەقین عەلەکانی ئەهات ئەڵێ وتم ئەی بیلال ئەم شتێ تۆ چیت کردوونە گەورەی لای خوای گەورە خوا لە پێش من ڕۆیشت و بە تەقین عەلەکانە بیستم لە بەهشتا بڵاتەوە وتی وڵا پێغەمبەری خوا لەوەتەی مسلمان بووم ڕۆژە لە ڕۆژان دەستنوێژم نەگرتووە کە دەستنوێژم بکا یەکسەر دەستنوێژم گرتووە تۆ دوورکان نوێژم کردووە باشە دەستنوێژگرتن عیبادەت نییە ئەی خۆ ئەستا من و تۆ زۆر جار دەستنوێژمان ئەشکۆ ناشیکنەوە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام بەردەوام نەیگرتووەتەوە بیلال خۆ ئەم عیبادەتەی کرد و ینی ئەگەر پێغەمبەری خوا لە میعراجا نیشانیان نەدایە مەگەر لە قیامەتە پێغەمبەریش بیزانیایە ئەو کاتە ئەیوە ئەمە بۆ کردووە خۆ تۆ بدعەیەک کردووە بۆ ئەمە کردووە ئەی بیلال مەبەستم نمونەکان کە لە قورئانە زۆر هەن زەیدی کوڕی مەسەلەیەکی زەید لە سەحابەکان لە خزمەت پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام قورئانی نەنووسیەوە دوایی ئەو بەکر عومەر پێیان وت قورئان بنووسرەوەتی من لە زمانی پێغەمبەر نەمنووسیوەتەوە ئێسش چۆن بنووسمەوە کە ئێوە عومەر ئەو بەکر پێیان وت بەڵام دوایی ئەینووسێتەوە نەشیان وت ئەمەش یەکێکە لە گەورەترین عیبادەوەی کە قورئان بنووسیت طبعا ئێمە وەکوتم ئەم دوو بۆچوونەمان هەیە ئەوانەی کە بۆچوونیان وایە کە هەموو بیدعەیەک خراپ نییە کە پێیان وایە بیدعەی مەمدوحایە وەکو ئیمامی شافعی فەرموویەتی یا بیدعەی حەسەنە هەیە ئەوان ئەڵێن ئەبێت تەماشایش کەین ناشکری هەر کەسێ بۆ خۆی ئێستا شتێ بکا بڵێ ئەمە زەرەری نییە بۆ دین ئەمان وایە نەوتووە یعنی ئیمامی شافعی و ئیمامینەوەی ابن حەجەر و ئەم زانە بەڕێزانە ڕەحمەتی خوای پەروەردگاریان لێبێ ئەمانەیان تو هەر کەس هەسێ بۆ خۆی بڵێ من بیدعەیەکەکەم و کارێکی ڕێک و پێک و چاک ئەمان ئەڵێن ئەبێ ئەو کاری کە تۆ ئەنجامەدەی خزمەتێک بە موسڵمانان بکە و لەگەڵ یاسا گشتیەکانی ئیسلامە تێک نەگیرێ ئەمە ئەبێتە بیدعەیەکی حەسەنە و کارێکی ڕێک و پێکە وەکو بۆ نەکۆکردنەوەی قورئان لە زمانی ئەبوبەکری سیدیق ڕەزای خوای پەروەردگار ئەوە نمونەیەکە کە ئەوانەی هێننەوە ئەگەر کەسێک بڵێەوە خەلیفەی ڕاشدین بوون دێنە دواتر بۆ نمونە دانانی کۆمەڵێک زانست نوێژی تەراویح عومەر کردوێتی ڕەزای خوای لێبێ ئەوانی تر مخالیفی ئەمان ئەڵێن ئەوە فعلی بڵێن خولەفای ڕاشدینە ئەوە بێتە سونەتی ئەوان بەڵام شتی ترمانەیە دواتر دانانی ئەو زانستانە دانانی زانستەکانی زمانی عەرەبی نەحو و سەرف و بەلاغە و ئەوانە خۆ لە زمانی پێغەمبەران نەبوو عەلەیهی سەڵات وسەلام دانانی عیلمی حەدیث و گرنگی پێدانی خۆ لە زمانی پێغەمبەران نەبوو عەلەیهی سەڵات وسەلام ئەمە بۆی خەڵک لە من غەڵەت حاڵی نەبێ من بۆچوونی ئەو زانانەیە من نەقڵێکم مەرج نییە بۆچوونی خۆم وابێ ئەو زانستانەی کە هەبووە دواتر کۆمەڵێک شتی تر کە بە بەردەوامەکرێ یعنی زۆر شتەکرێ بۆ نمونە دانانی 4 قات و 5 قات لە شەیتان ڕەجمکردن و لە تەواف و ئەوانەیە خۆ لە زمانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام هیچ شتێکمانێ بە بڵێ بە فەزاوە بە حەوا و بە ئاسمان و تۆ تەواف ئەوانە هەموو کراون و لەبەر پێداویستی خەڵک و دوو نوێژی جومعە لە شارێکە لە زمانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام نەبوو لە زمانی خولەفای ڕاشدینە ئەمانە کراون ئەو زانانە کە ئەوانەکەنە بەڵگە و هەندێک جار سەحابەیەک شتێکی کردووە سەحابەیەک هەر کاتی قورئانی بخوێنە دوای خوێندنی قورئانەکە سوورەتی قول هو الله احد خوێن سوورەتی ئیخلاص خۆمە پێغەمبەر صلی الله علیه و سلم نەیکردووە بەڵام دواتر پێغەمبەر صلی الله علیه و سلم ئیقراری کردووە سەحابەیەک خوبەیب کە کاتێک شەهیدیان کردووە و توێتی پێشەوەی شەهیدم کەن با دوو ڕکان نوێژکەم ئەم دوو ڕکاتە پێغەمبەر صلی الله علیه و سلم هیچ حەدیثێکی نییە بڵێ پێشەوەی بتان کوژن دوو ڕکان نوێژکەن کردوێتی و دواتریش پێغەمبەر صلی الله علیه و سلم نەیفەرمووە کارێکی خراپی کردووە شتمان زۆرە کە بڵێن سەحابە کردویانە یا بۆ ئیبن باز لە فتواکانە ئەڵێ لە دەستبەسکردنەوەی نوێژی جەنازەیە چوار ئەڵڵاهو ئەکبەر ناکەین ئەڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم بۆ خۆی تەکبیراتە هیچ حەدیثێکمان نییە بڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم دەستی بەرز کردەوە بەڵام ئیبن عەباس و ئیبن مەسعود ڕەزای خۆیان لێبێ کە ئەمە دوو سەحابەی زۆر زانان کردویانە ئەوە ئیبن باز لە فتواکانە نەقلی کردووە یعنی هەندێک حاڵەتمان هەبوو کە سەحابە بۆ خۆ شتێکی کردووە و ئیجتیهاد بووە جا ئێمە ئێستا لێرە غەڵەتی موسڵمانان لە چیایە هەستکەم ئەوەی کە جیاوازی ناکەین لە نێوان بیدعە و ئیجتیهادی زاناکان ئیجتیهاد یعنی چی ئیجتیهاد ئەمەیە بابەتێک دێتە پێش زانایەک هەوڵی خۆی ئەدا بۆی ئەگاتە دەرەنجامێک ئەم بابەتە نەسێکی صریح و صحیحی لەسەر نییە زانایەک هەوڵەدا لە یا شتێکی لەسەرە نەسەکە قسە هەڵەگرێ ئەمان لە زمانی پێغەمبەری شابوو عەلەیهی سەڵات وسەلام من وا هەستەکەم پێغەمبەر صلی الله علیه و سلم لە بواری عیبادەتا زۆر تونی نەکردبێتەوە لە خەڵک زۆر قورسی نەکردبێ بۆ نمونە دوو سەحابە نوێژیان بە تەیەموم کردووە یەکێکیان نوێژەکەی دوای دووبارە کردوەوە کە ئاوی دەستکەوتووە کە هاتوون بۆ پێغەمبەریان باس کردو عەلەیهی سەڵات وسەلام ئەوە ئێمە بووینایە لەم ڕۆژگارەمان و تێکێکتان بیدعەتان کردووە وانەیە بەڵام پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی بەوەی کە نوێژەکەی دووبارە کردووە فەرمووی لەکە الئەجر مەرڕەتەین فەرمووی تۆ دوو جار خێرت بوون ئەمەشی کە نەیکردووە فەرمووی ئەصەبتە السونە کارێکی زۆر باشت کردووە هیچیانی تەبدیع نەکرد یعنی بە هیچیانی نەوە کارە خراپت کردووە عومەر و ئەبوبەکر ڕەزای خۆیان لێبێ کە شەو نوێژیان کردووە ئەبوبەکر فەرمووی یا ڕەسوڵ الله من شەو نوێژەکەم بە کپی بە پەنهان شەو نوێژەکەم فەرمی مناجاتی خواکەی نەی فەرموو عومەر فەرمی من دەنگ بەرزەکەمەوە لە شەو نوێژە نەی فەرموو بیدعاکەی توانە فەرمی شەیطان دەرەکەی
حاڵەتی وامان زۆر بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم لە جەنگی ئەحزاب بەنو قوڕەیظە فەرمی نوێژ نەکەن تا ئەگەی نەجێ لە ڕێگەبانی فەرموو ئەمە هەر ئەم قسەیە بۆ خۆی دوومانە هەڵەگرێ بعضی سەحابە فەرمیان پێغەمبەر صلی الله علیه و سلم بەسێ بۆ خێرا بکەین خێراکەین و نوێژەکەیشمان نەکەین قەیچێکە هەندێک سەحابە فەرمیان نەخێر نە ئێمە هەر پابەندین بە نەسی قسەکەی پێغەمبەرەوە عەلەیهی سەڵات و سەلام فەرمێتی نوێژ مەکەن لە بەنو قوڕەیظە دوای گەیشتونەتەوێ زۆر درەنگ نوێژەکەیان کردیان نوێژەکەیان چووە پێغەمبەر صلی الله علیه و سلم لە هیچیان تووڕە نەبوو بە هیچیانینەوە مبتەدێ یعنی لە بواری عیبادەت من وا هەستەکەم پێغەمبەر صلی الله علیه و سلم بۆ خۆی ڕێگەی دابێ بە چەند شێوازێک عیبادەت کرێ و بە هیچیشیان نەوترێ بیدعە ئەو زانانی تر کە ئەمانەیان بۆ باسەکرێ ئەو زانانی تر کاڵێن هەموو بیدعەیەک ضەلالەتە کە مەسەلە ئیبن تەیمیە وەکوتم ئیبن ڕەجەبی حەمبەلیە هەندێک زانای ترە لەگەڵیانە ئەوان ئەڵێن ئەمە بیدعە نییە ئەمە سونەتی حەسەنەیە یعنی بەس لە ناوەکەیان خلافیانەیە خۆ هەر ئەوەیە کە پێغەمبەر صلی الله علیه و سلم نەیکردووە بەڵام ئەوان لە ناوەکەیان خێرن ئەمە سونەتێکی سەیئەیە کە قورئان کۆکراوەتەوە زانستەکان کۆکراونەتەوە هەندێک عیبادەتی تر کە کراوە ئەوانیشی کە ئەڵێن ئەکرێ کەسێک بڵێت ئێستا بۆ نوێ ماڵین ئیمامی شافعی ئیمامی نەوەوی فەرمویان بیدعەی حەسەنە هەیە قسەی ئەو زانە کەسێک ئەڵێ ئەو حەدیثە چی لێکەی كل بدعة ضلالة ئەوان ئەڵێ مە کە تەماشای قورئان و سونەتەکەی مەرج نییە هەموو کولێک بۆ عموم بێ کولمان هەیە لە قورئانە بۆ یأخذ كل سفينة غصبا ئەوە لە سوورەی کافە خضر کە ئەو پێغەمبەرە پایەبەرزە کە ڕای ڕاجح وایە پێغەمبەر بووە خۆ کە باسی ئەوە کە ئەم پاشایە هەموو کەشتیەک نانی هەموو کەشتیە کە عیبی نەبوو بێ کەشتێکی عیبداری دەستکاری نەکردووە یا بوون نەخوای گەورە کە باسی غەزەبی قەومێکەکە لە قورئانە باسی غەزەبی قەومی عادەکە فەرمێت تدمر كل شيء بأمر ربها مەرج نییە هەموو شتێکی تیا بردەبێت چکە هەموو شتێک تیا نەچووە یعنی ئەڵێن کە تەماشاکەین دوای یاسای ئوسولی وایە کە مەرج نییە هەموو عامێک بە عامێتی خۆی بمێنێتەوە بە هەر حاڵ ئەم خلافە هەیە لە بین زانایانی پێشی نابوو لە زەوی زانایانی سەلەفە بەڵام ئەوەی کە گرنگە ئێمە زۆر جار وەکتم دوو شتێک هەڵاوەکەین ئیجتیهادی سەحابە و زانایەک لەگەڵ بیدعەیە ئیبن تەیمیە فەرمی ئەو شتانەی مەجالی ئیجتیهادی تایە ناکرێ بە خاوەنەکەی بڵێ مبتەدع ئەو نمونەی قنوتی بەیانیان هێنێت ئێستا مەجاری وایە کەسێ قنوتی بەیانیان ئەڵێن بیدعە چییە ناوە کارێکی زۆر خراپە کەسێک کە قنوتە خوێنێ ئێمە ئیجتیهادی کردو ئەگەر هیچ بەڵگەیشی نەبێت لە کاتێکا بەڵگەمان زۆرە کە پێغەمبەر صلی الله علیه و سلم مانگێک دوعای قنوتی خوێندووە لەبەرەوەی کە 70 سەحابە شەهید بوون بەڵگەی ترمانەیە کە 14 حەدیثی صحیحمانەیە کە پرسیار کراوە لە ئەنەس و لە چەند سەحابەی ئایا پێغەمبەر صلی الله علیه و سلم قنوتی خوێندووە دوای نوێژی بەیانیان فەرمویانە بەڵێ ئەمجار ئیمامی شافعی هاتووە فەرمێتی مادام ئەم حەدیثانە هەیە بە قنوت بخوێنرێ لە نوێژی بەیانیا و سونەتە ئەمە ئیجتیهادە ئیجتیهادی زانە نابێتە بیدعە اینجا ئەگەر پێکابێتی دوو ئەجری هەیە و بە قسەیەکی ئەگەر نەیشی پێکابێ ئەجری خۆی هەیە بەڵام بە قسەی ناکەی لەو حاڵەتەیە ئیتر ئەمە وەکتم یەکێکە لەو بابەتانەی بەڵام گرنگەوەیە کە ئینسان زۆر ئەوەی نەبێ یعنی بە هەموو شتێک بڵێ بیدعە دواتر من لە سیرەی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام ئەوەندەی کە دراسەم کرد بێ و خوێند بێتمەوە بە خزمەتی فەرموودە کەم وا بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم ئیشێکی ناشرینی بینی بێ و فەرموو بێتی بیدعەیە شتی وامان زۆر کەمە حاڵەتی و یعنی نییە فەرمێتی ئەم ئیشەی تۆ کرد بێتە بیدعەیە ئەمە بەڕاستی کارێکی خراپە زۆرێک لەو بیدعانیشی کە ڕوویان داوە لە ناو ئومەتە هەستەکەم ڕەتفعل بێ زۆر جار یعنی فعل نییە یعنی زۆر جار کەسێک ئیشێکەکە وەک ڕەتفعلێکەکە لەبەرەوەی ئەو مەزهبەی تریا ئەو تەوەجوهەی ترکا هەیە ئەم لەگەڵیان ناگونجێ هەوڵەدا پێچەوانەی ئەو بکات هەتا بیدعە بڵێن ئیعتیقادیەکانیش ئەوەی پەیوەندی بە بیر و باوەڕەوەی کە ئەوانە خراپن ئەوەی کە پێوترێ بیدعەی خەوارج خەڵک بە زۆر بە ئاسانی کافرەکە ئەوەی پێوترێ فکرەی مرجئە ئەوەی پێوترێ فکرەی ڕافیزەکان شیعەکان ئەوەی کە پێوترێ بیدعەی معتەزیلە و عەقلانیەکان ئەم بیدعانە زۆر خراپن ئەمەیە کەوتراوە البیدعة أحب إلى الشيطان من المعصية ئەم بیدعەیە کە نەک مامۆسای قنوتی بەیانیان خوێنێتەوە بڵێ وەڵا ئەوە البیدعة أحب إلى الشيطان ئەوە بیدعە نییە چونکە ئەوە ئیجتیهادی زانایەنە و وەکو تراوە لكل خوای گەورەش لە قورئانە فەرمێ لكل وجهة هو موليها یعنی هەر کەسێک بۆ خۆی بەڵگەی خۆی پێ هەیە لەو بوارەیە ئەمە وا هەستەکەم ئەو بابەتە پێویستی بە دراسی زیاتر بێ پێویستی بە قسەکردنی زیاتر بێ ئەو بەڕێزانی کە بڕیارە دەنەبێ زۆر وریابن بڕیاردان لەسەر شتێک کە تۆ بڵێ بیدعەیە ئەوە بەڕاستی خراپە بەڵام لە هەمان کاتیشا پێویستە ئێمە خۆ پارێزین لە بیدعە معنای وانەیە کە من ئەڵێم ئەو زانانەڵێ بیدعەی حەسەنایە من ئەڵێم قسەکەی ئیبن مەسعودە فەرمێ اتبعوا ولا تبتدعوا فقد كفيتم لە سنەتە هەموو شتێک هەیە ئەگەر ئینسان ئاگای لە سنەتی پێغەمبەر بێ عەلەیهی سەڵات و سەلام و ئەو فەرموودات صحیحانەی کە هەیە ئەوانەی ئێمە جێبەجێیان کەین سونەتەکان پێویستمان بەوە نییە پەنابەرین بۆ بیدعە و شتێکە زیاد کرا و ئەوانە بێ لە دینە هەموو بیدعەیەک لە بواری ئاینیدا و بە تایبەت لە بابی عیباداتدا لای ئەو زانایانەی کە ئەفەرمون بیدعە دوو جۆرە خراپ نییە بۆ
چونکە پێغەمبەری خوا عليه الصلاة والسلام لە فەرموودەیدا ئەفەرمێ من سن في الإسلام سنة حسنة فله أجرها. هەر کەسێک لە ئیسلامدا سنەیەکی حەسەنە یعنی شتێکی باش بکا خەڵک چاوی لێ بکە ئەو پاداشتی بۆ نووسرێت. ئیدەن لێرەدا پێغەمبەری خوا عليه الصلاة والسلام باسی سنەتی حەسەنەی کردووە کە ئەمە قسەی زانایانە طبعا قسەی من نییە. بۆیە لەسەر ڕەئی ئەو زانایانی کە فەرمونون بیدعە دوو جۆرە، بیدعە بوو بەمعنە عامەکەینا هەندێک جار بیدعایە حرامە، هەیە واجبە، هەیە مەکروهە، هەیە مەندوبە، ئەو زانایان لە ئەنواعی بیدعە باسییان کردو. بەڵام بمعنە گشتیەکەی بیدعەیە کە چاک و بیدعەیە کە خراپە، ئەو زانایانی کە پیان وایە بیدعەی چاک و خراپەیە ئەفەرمونون ئەو شتانی کە لە بابی عیباداتدا ئەکرێت ئەسڵێکی هەیە لە شەرعدا مخالفەی قورئان و سنت نییە، ئەم شتە بیدعەیەکی چاکە با لە بابی عیباداتی شابێت. هەموو بیدعەکان ڕەتکراوە نییە، ئەو قسەی زۆرێک لە زانایانە. ئەو زانایانی کە ئەفەرمونون هەموو بیدعەکان ڕەتکراوە نییە، یعنی بۆی بیزانین. ئیمامی ئیبن حەجەری عەسقەلانی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئیمامی سیوطی، ئیزی کوڕی عەبدولسەلام، ئەبوو شامە، ئیبن جەوزی، ئیبن ئەثیر، ئەمانە و کۆمەڵی زانای تر ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ، ئەوان پێیان وایە کە هەموو بیدعەیەک ڕەتکراوە نییە و معنای كل بدعة ضلالة أو معناه كتابتي خويا ومن أحدث في أمرنا هذا معناه كتابتي خويا كزانان لي كان دعوته إذا مجالي أو نيودو فرمودا شيب كينو لي هذا